قزای چمچمال و ناحیەکانی دەوروبەری دەوڵەمەندن بە ژمارەیەکی زۆر لە شوێنەواری مێژووی. یەکێک لە شوێنەوارە مێژوویەکانی سنوورەکەی شوێنەواری مێژووی ئەشکەوتی کەریم شایەرە کە دەکەوێتە سنووری گوندی کانی ساردی ناحیەی تەچێوە و مێژووەکەی دەگەڕێتەوە بۆ نزیکەی 8900 ساڵ پێش زاین. لا مێژوودا چەندین جار لەلایەن تیمە بیانی و ناوخۆییەکانەوە کنە و پشکنین بۆ ئەم شوێنەوارە ئەنجام دراوە. نووسەرێکی بواری مێژوو شوێنەواریش باس لەوە دەکات ئەو کنە و پشکنینانەی کە لە ڕابردوودا بۆ شوێنەواری ناوبراو کراون نەک هەر خزمەتی شوێنەوارەکەی نەکردووە بەڵکو بووەتە هۆی شێواندنی بەشێکی زۆری ئەو شوێنەوارە. یەکێکە لە شوێنەوارە زۆرکۆنەکان کە مێژووەکەی ئەگەڕێتەوە بۆ سەردەمی چاخی بەردینی ناوەڕاستی پیاڵێن. کۆمەڵەش لەم شوێنەوارەیە دۆزراوەتەوە کە بریتی بوونە لە بەردی چاکرا و کەوکاتە مرۆڤ کاری بەبەر کردەوە دەستار و دەسک و هاوەن و کۆمەڵی ئەوشتانی کە بۆ کار و پیشەی ڕۆژانەی خۆیان بەکارهاتەوە، بەڵام هەمی لەبەر دروستکراوە چونکە ئەو کاتە ژیان زۆر سەرەتایی بووە. بەڵام بەداخەوە ئەوەی کە ئێستا ئیبینین ئەم شوێنەوارە شوێنەوارێکی زۆر پشتگوێخراوە، هیچ کارێکی بۆ نەکراوە کە پارێزراوە بێ، وەکو ئیبینین تەنانەت ئەو خۆڵی چواردەوری کراوەتەوە ناو شوێنەوارەکە. دیارە شوێنەوارەکە بریتێ لە ئەشکەوتێک، ئەم ئەشکەوتە لە سەردەمی خۆیدا کە 10000 ساڵ پێش ئێستای مرۆڤ تێدا نیشتەجێ بووە، مرۆڤ ژیانی سەرەتایی و لە سەردەمی ڕاوشکارا بووە. ئەشکەوتی کەریم شایەر دوو ئەشکەوتە لە پاڵیەکە، وەکو بیستوومانە ئەشکەوتی قەدیمە، زۆر قەدیمە. باوباپیرمان باسی کردووە، ئێمە بە فکرمان نایە ئەشکەوتێکی زۆر قەدیمە. ئەویش تەبان هەر تەقریبەن ئاسارشی لێ، ئەویش فەرعێکە لە چەرموو، ئەو تقریبان دوو سێ کیلۆمەتر لە شەرمەوە دوورە. دوو ئەشکەوتە لە پاڵیەکە، زۆر زۆر پێویستە. زۆر پێمان خۆشە حکومەت لا بکاتەوە لەم شوێنەوارانە گرنگی پێ بدا ڕیشی تیا بکا. زۆر پێمان خۆشە لەوانەیە ئیسیپادەشی ببێ بۆ گوندەکە، بۆ وڵاتەکە. سەرەڕای بوونی ژمارەیەکی یەکجار زۆر لە شوێنەواری مێژووی لە سنوورەکەدا، بەڵام تا ئێستا فەرمانگەیەکی تایبەت بە شوێنەوار نییە لە سنووری قەزای چەمچەماڵدا. بە جۆرەی زانیارییەکانی پەیامیش، زیاتر لە ساڵێکە ئیدارەی قەزاکە داوای لە وەزارەتی شارەوانی و گەشت و گوزار کردووە فەرمانگەیەکی تایبەت بە شوێنەوار بکرێتەوە، بەڵام تا ئێستا وەڵامی نووسراوەکەیان نەدراوەتەوە. ئێمە ئەساسمان دابین کردووە، شوێنمان دابین کردووە و ستافیشمان دابین کردووە. تەنها پێویستیمان بە یەک فەرمانی وەزاری بوو، وەزارەتی شارەوانی و گەشت و گوزار، کە تا ئێستا بەداخەوە ماوەی یەک ساڵە نووسراوەکەی ئێمە و قایمقامەتی قەزای ئێمە وە قایمقامەتی قەزای چەمچەماڵ و پارێزگای سلێمانی لە لای وەزارەتی شارەوانی و گەشت و گوزارە. دوای چەندین جار من پەیوەندیم بە بەڕێز بریکاری وەزیرەوە کرد، هەروتی لە نووسینگەی بەڕێز وەزیرە چاوەڕ دەکەین فەرمان دەرکات بۆی ئەم هۆبەیە، ئەم بەشەیە هەر ناوێکی لێدەنێن بۆ چەمچەماڵ بکرێتەوە. شوێنەواری مێژووی کەریم شایەر ڕووبەرەکەی 8000 مەترە و بە دووری 9 کیلۆمەتر دەکەوێتە باکووری خۆرەڵاتی قەزای چەمچەماڵ و لە نێوان ساڵانی 1947 تا 1955 با سەرپەرشتی پرۆفیسۆر برێد وود و برۆس هاو لە زانکۆی شیکاگۆ کنە و پشکنینی بۆ ئەنجام دراوە و دواجاریش لە ساڵی 2013دا لەلایەن بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانی بە هاوبەشی لەگەڵ زانکۆی لیڤەرپوولی بەریتانی و بە سەرپەرشتی پرۆفیسۆر دۆگلاس بێرت کاری کنە و پشکنینی تێدا ئەنجام دراوە. لەسەر جەم کنە و پشکنینەکانیش ژمارەیەکی زۆر لە کەلوپەلی مێژووی کۆن دۆزراونەتەوە. جەلال جەباری تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ، گوندی کانی سارد لە سنووری ناحیەی تەچێت.